بەڵێ پارە تەبێ هەموو کەسی ڕێزت لێگرێ من پارەم هەبێ بەیانی لەگەڵ سەرۆکۆمار دانشم پارەشم نەبێ فڕێ مەدەنە شێتخانەوە ئەڵێم کابرا عەقڵی تەواو نییە تەعدا لە کەس ناکەین قبوڵش ناکەین کەس تەعدامە لێ بکا یەک بلۆک دانا دوو بلۆکە دینە سەریە بە قانون تەعدا لە کەس ناکەین ئێمە پیاو مافیا نیمان بەڵێ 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 ئێمە قبول ناکەین ئەمە ببێتە پرۆژەی ستی 50 عملە ڕوو لێراکە خەڵکی مووسڵە حەویجەیە ئەمبارە تکریتە دوای مشکلەکە لەوە دروستە بێ کاکە با ببێ ئەوە پرۆژەی تا ئێستاکە چەند ساڵە تەواو نەبووە پرۆژەی دنیای با بچێتە دەرەوەی کەرکک ئەمە ناو مەنتیقەیەکی سەکەنی پرۆژە چۆن نەکرێ لێرە کاکە هەمووی مناڵی یەک مەکتەبێکی نییە لێرانە نە مەکتەبی کوردی نە مەکتەبی عەرەبی ئی ئەم هەموو ماڵێ بۆ ئەیکەنە شوێنی مەکتەبی دانن بۆی ئێمە قبول ناکەین بە هیچ جۆرێ بە هیچ جۆرێ بەڵێ پارە تەبێ هەموو کەسی ڕێزت لێگرێ من پارەم هەبێ بەیانی لەگەڵ سەرۆکۆمار دانشم پارەشم نەبێ فڕێ مەدەنە شێتخانەوە ئەڵێم کابرا عەقڵی تەواو نییە لێرە پارە تەبێ دەسەڵاتداری مافیاش قەت تەواو نابێت چونکە لە ئەزەلەوە مافیا هاتووە تاکو ئیستاکە 55 ساڵە من خۆم تەمەنم 52 ساڵە باوکم لێرە لەدایک بووە لە چلوسی حاجی فاتی هاتوتە ئێرە کە یەکەم کەس بۆ لێران چوار ماڵیتیانە بۆ جنگڵاوە کاکە خاوەنی نەبوو ئەو کاتە لە زەمەنی مەلکی ئەوە تاپۆی ڕەشی نییە ئەم تاپۆ ڕەشیان لە کوێ هێنا غێر بە پارە لە هەیئەی ئەملاک با بڕن لێی دەن کاکە ئەمە تعویزی وەرگردووە پرۆژەی چی ستی چی ئەی بۆ هەچە چوار بلۆکە ناتەبانیەوە قایمقام ڕاکاتە گیانی ئەیڕمێنیە بۆ مالی فەقیرە ئەی بۆ لێرە پرۆژە دروستەکە لەناو کۆڵان لێرە پرۆژە چۆنە بێشتیوە قبول ناکەین بە هیچ جۆرێ سەی ئەم خەڵکە مەکەن نۆ هەزاری ئەوەنەی کە دێنم ئەوەنەی کە دێنم ماڵ بە ماڵ هەمووی دێنمە دەرەوە بەخوای وای دەکەم ئەم ساحەیە شوێن نەبێت چکە داوای حەق خۆمان نەکەین.